سێ ساڵیان لە چاوەڕوانی گەڕانەوەی ڕۆڵەکانیان بەڕێ کرد. ئەوان کە سوکاری پێشمەرگە دیلەکانی دەستی داعشن. حەسرەت و ئازار و برینەکانی ئەوان مەگەر تەنیا بە گەڕانەوەی کوڕەکانیان ساڕێژ بێت. لە ماوەی دەسەڵاتی داعش لە مووسڵ و حەویجا دەیان هەواڵی جۆراوجۆر لەبارەی چارەنووسی ڕۆڵەکانیان پێگەیشتووە، بەڵام هیچیان لە حەسرەت و چاوەڕوانی ئەوانی کەم نەکردەوە. بەنەمانی داعش هیوای گەڕانەوەی کوڕەکانیان زیاتر بوو، بەڵام هەواڵی بەدیلگرتنی دووبارەی ئەوان تووشی شۆکی کردوون. پێشمەرگە دیلەکان بەرەنگاری تیرۆر بوونەوە، بەڵام ئێستا بە مادەی چواری تیرۆر لەلایەن حکوومەتی عێراقەوە دەستگیر کراون و بەرەو بەندیخانەکانی باشوور ڕاپێچکراون. شێخ عیرفان نوێنەری کە سوکاری پێشمەرگە دیلەکانی دەستی داعشە و لیستی ناوی ونبووەکانی پێشمەرگەی لە وەزارەتی پێشمەرگە پێدراوە و بەمەبەستی سۆراخکردنیان بە نیازە بچێتە بەغدا. سی بۆ سی هەشت پێشمەرگە ئیستاوا لە بەغان ئەوانە تا ئیستا بە دواچنیان بۆ واکەین وە لە هەوڵی شین لەگەڵ وەزارەتی پێشمەرگە و عیلاقات لەگەڵ بەغدایە کە بتوانین جێگاکانیان بدۆزینەوە و ئازاد بکرێن. حکوومەتی عێراق ئەو پێشمەرگانی کەوە ئیستا لای ئەون هەر هەموویانی بە مادەی چواری تیرۆر لە قەڵەمداوە کەوا ئەوانە داعش بوون، بەڵام وانە ڕاستیەکەی ئەوانی ئێمە هەموو زیان ئاگدارە کە سکایەتیان چۆن پێکرا کە لە ناو قافە زۆن گردران ئەمانە دیلێکن بە عشکرا دیلن لە ناو شەڕا جیراون لە کاتی پاراستن لەسەر کوردستان و خاچ کوردستانە بەدیل جیراون. لە بەغدا نوێنەرانی کوردیش هەوڵەکانیان بۆ دیاریکردنی چارەنووسی پێشمەرگە دیلەکان چڕ کردوێتەوە. بە پێی زانیاری و بەداداچوونەکانی پەرلەمانتارێکی کورد لە بەغدا، 21 پێشمەرگە لە بەندیخانەی فڕۆکەخانەی مووسنایە و سزای بەندکردنی هەمیشەیان بەسەردا سەپێنراوە و بەوتەی خۆی لە کاتێکی نزیکدا سەردانیان دەکات. لە حەویجە شەهید نەکراون ژمارەکەیان 21 لەوانەی کە دەستگیر کراون لە ڕەشاد لە کاتی شەری ڕزگارکردنی ڕەشاد و بەشیر و براون بۆ گەیارە بە دواچوونەکان بەردەوامان، بەڵام ناتوانین زۆر شت لە ئەلان باسکەین. لە سەرەتای پەلاماری چەکدارانی داعش بۆ سەر شار و شارۆچکەکانی کوردستان، هێزەکانی پێشمەرگە زیاتر لە 1600 شەهید و 11000 برینداریان بەخشیوە. ئەگەرچی دەستور پێشمەرگەی وەکو بەشێک لە سیستەمی بەرگری عێراق ناساندووە، بەڵام چەندین ساڵە موچە و پێداویستیەکانیان لێزەوت کراوە و لەگەڵ ئەوەشدا لە جیاتی پاداشکردنیان ئەو پێشمەرگانەی کە لە گۆڕەپانەکانی شەڕ و بەرگری کردن بەدیل جیراون ئێستا ڕاپێچی زیندانیەکان کراون. هێمن دەلۆ کوردستان 24 هەولێر.